هەموو لایەک بەخێر بێن. زۆر خۆشحاڵ بووین بە ئامادەبوونتان بۆ ناساندنی پرۆژەی گێسوان بە ئامادەبوونی خاوەنی پرۆژەکە مامۆسا هەڵگورد ئەحمەد محەممەد. پرۆژەی گێسوان لە 10 قۆناغ پێکێت. ئێستا دەستکراوە بە قۆناغی یەکەمی و جێبەجێ ئەکرێ بە پاڵپشتی تیمی ژینگەی ڕێکخراوی ئازادبوون، قونسڵیەی بەریتانیا، کارگەی کللتور، دامەزراوەی ئەنهار، ئارت جەمیل و گرین فرەیزەر. زۆر بە کورتی من بڵین ناسانێک بۆ پرۆژەی گێسوانەکەم و دواتر مامۆستا هەڵگورد خۆی قسەی لەسەرەکە. ئەم پرۆژەیە پرۆژەیەکی هونەریە و لەگەڵ دوو کایترا بڵین پێکەوە هەماهەنگ پێکەوە کارەکەن بۆ ئەوەی زیاتر کار لەسەر کێشە و گرفتە ژینگەیەکان بکە، بە تایبەت ئەوەی کە پەیوەندی بە باڵندە و چۆلەکەوە هەیە. مامۆسا هەڵگورد هونەرمەندی visual ی هاوچەرخە، لە پراکتیکی هونەریدا زیاتر گرنگی بە بەکارهێنانی تێکست دەدات. بڕوانامەی ماستەری لە زانکۆی میدلێکسێس لە لەندەن بەدەستهێناوە. ئێستا مامۆستایە لە کۆلۆژی هونەرە جوانەکان زانکۆی سلێمانی. بەشداری لە چەندین پێشانگای هاوبەش لە ناو دەرەوەی وڵات کردووە و دامەزرێنەر و دیمانەسازی channel ی یوتیوبی هەڵگورد SBD بۆ دیمانەی هونەری. لە ئێستادا ئاڕاستەی کارکردنی بەرەو پرسە ژینگەیەکان گۆڕیوە و پێی وایە هونەر دەتوانێت کاریگەری ئەرێنی لەسەر دۆزی ژینگە هەبێت. هەڵبەت ئێمەش وەکو ڕێکخراوی ئازادبوون مایەی خۆشحاڵی و شانازیمانە کە بەشێکی پاڵپشتی بەشێکی ئەم پرۆژەیە ئەەکەین و ئەوەندەی کە سەیری پرۆژەکەمان کردبێ و بەشێکیمان بینی بێ، پرۆژەیەکی زۆر دوور مەودا و ستراتیژیە. لێرەوە ئەمن داوا لە مامۆستا هەڵگورد دەکەم ناساندن بۆ پرۆژەکەی بکە و دواتریش ئەگەڕێنەوە بۆ لای بەڕێزتان بۆ هەر پرسیار و تێبینی و سەرنجێک. دووبارە بەخێر بن. فەرموو مامۆستا گیان. سپاس دکتۆرە هەڵوێست. بەر لە هەموو شتێک ئەمەوێ سپاسی ڕێکخراوی ئازادبوون بکەم، بە تایبەتی دکتۆرە هەڵوێست بۆ ئەوەی بەردەوام پێزانینی هەیە بۆ ئەو کارانەی کە ژینگە سەنتەرن. پرۆژەکەی من بە ناونیشانی گوێسوانەوە گوێسەربان، بەڵام بە مەبەست لە دەمی نەنکمەوە کە هەموو جارەوی گوێسوان حەزم کردە و ئاوازە یاخۆ ئەو جۆرە دەربڕینەی تیا بێت. هاشتاگێکی هەیە، هەر کەس ویستی سەبارەت بە ماتریاڵەکانی ئەم پرۆژەیە ئاگادار بێ یا ویستی بزانە چی ڕوو ئەدا، لە ڕێ و هاشتاگۆ ئەتوانن نووسین بێ، فۆتۆ بێ، ڤیدیۆ بێ بیبینن. هاوکات پەیجێکیشی هەیە لە فەیسبوک بە ناوی گوێسوان پرۆجێکت، ئەویش بۆ هەر کەسێک ویستی بە وردتر ئاگادار بێ. و هەرچی ڤیدیۆی تایبەت بەم پرۆژەیە لە channel ی هەڵگورد SBD-ەوە بڵاو ئەبێتەوە. ئەگەر نەخشە ڕێیەکی هزری ناساندنەکەتان بەمێ بەم بەمانە ڕۆی، نازانم فریایی چەندێکیان ئەکەوین. خۆناساندن هەڵوێستان و کارێک بۆ ئاسانتر کردن، پێشەکیەکی کورت، پرۆژەیەکی هونەری یاخود چی، دەستپێک و کۆتایی پرۆژەکە، میتۆدی کارکردنی پرۆژەکە، ناونیشان و لۆگۆی پرۆژە، ئامانجی پرۆژەکە، هەنگاوەکان یاخود قۆناغەکانی پرۆژە، هەنگاوی یەکەم و پەیوەندی بەو قوتابخانەی لێم خوێندووە، ستۆدیۆکان یاخود شوێنکاری پرۆژەکە وەک گەلەریەک لێرەوە ناسێنرێ، سپۆنسەرەکان کێن و چۆن سپۆنسەرەکرێن. سپاس و پێزانین بۆ کەسانەی کە هاوکار بوون. بۆ ئەوانەی کە من ناناسن، بەشێکی ئەوەی پەیوەندی بە شارەوە هەیە، هەڵوێستان ئاماژەی پێدا، بەڵام بەشە گرنگەکەی من مناڵی لادێ بووم، هەتا ساڵی 1997 لە خانووی گڵا بووم، بەڵام دواجار خانوویەکی کۆنکریتیمان کڕی و بۆی مسەقەف بین، بەڵام تر کارەساتەکە لێوە دەستی پێکرد. ئەکرێ بڵێم ڕۆحی ئەم پرۆژە لە ئەزموونی ژیانکردن لە هەردوو خانووەکەوە، خانوویەکی گڵی نەریتی و خانوویەکی کۆنکریتی ئەمڕۆیی، هەموو چۆنەڵێی هەوێنی پرۆژەکە لەوێوە هاتووەتە دەرەوە.. وەکو بینیتان بەداخەوە ئیمڕۆ یعنی ناچمە ناو ڕەهەندە فکری و تەڕ و تۆڵەکانی مەسەلەن ئەم پرۆژەوە، ناساندنێکی تەکنیکیە بێ ئەوەی کە چی ڕوو ئەدا، پرۆژەکە بە چەند قۆناغا ڕوا و هەوفڵی لە داهاتووە لە دانیشتنی ترا لێرە بێ لە هەر شوێنێکی ترا بێ باس ئەو ڕەهەندانەش یەکەین کە کەمێک تەڕ و تۆڵترن. ئەم پرۆژە ڕەنگە بە هونەری بناسرێت لەبەرەوەی خۆم هونەرمەندم و مامۆسای هونەرم و کۆی ئەو ماتریاڵانەش یەبینرێت وەک چۆن ئەڵێی لە یەکەم نیگا یەکسەر ئاسەوارەکانی هونەری پێوە دیارە، بەڵام لە ڕاستیە ڕاستە پڕۆژەکە هونەر سەنتەرە وەکو دکتۆرە هەڵوێست وتی، بەڵام هەر بە زووی پەیوەندی لەگەڵ کایەی ژینگە و تەلارسازی و پەروەردەشا دروست ئەکات. پڕۆژەکە بە پڕۆژەیەکی تاکەکەسی دەستی پێکردووە، بەڵام ئامانجیەتی ببێتە پڕۆژەیەکی دەستەجەمی و نیشتیمانی، ئەگەر ئەوە ڕوونەدات یعنی پڕۆژەکە لە شوێنەکە ئەوەستێت. پرۆژەکە کار بۆ ئەو باڵندە و گیاندار و زیندەوەرانە دەکات کە لەگەڵ مرۆڤا نەبێت هەڵناکەن، لەوانە چۆلەکە، کۆترە باریکە، کۆترە شینگە، ساگ، پشیلە، مێرووە باڵدارەکان. لە ڕێی ئەم کاربۆکردنەوە ئەوێ لای هاونیشتیمانیان جۆرێک پێزانین بۆ ژینگە دروست بکە، یاخود جۆرێک لە هۆشیاری ئاگایی چی ناوەنیت. کار لەسەر گێڕانەوەی ڕەگەزەکانی خانووی گڵ ئەکا، بە تایبەتی ئەو ڕەگەزانەی کە لەگەڵ ژینگە سەروکاریان هەبوو، وەک بڵێی ژینگەیین. بە گوێسوان دەستم پێ کردووە. گوێسوان خۆتان ئاگادارن کە پڕ بوو لە سحر، یعنی جیهانێک بوو بۆ مار و مێرو و مشک و چوزانم ئەوانە. با بەجارێ واز لەو دیوە نەرێنیەکانی بێنین، بەڵام خودی گوێسوان لەگەڵ ئەوەی ڕەگەزێکی خانوو بوو، بەڵام جۆرێکیش لە ژیان بوو بۆ هەندێک گیانلەوەر و زیندەوەری تر. ئەوەی ئەبینرێت یعنی لە چوارچەوەی کارە هونەریەکانە جۆرێک لە پەناو پاسار، یعنی گەر بە تایبەت گوێسوان وەرگرم لەم ڕا گوێسوان بە خانوەکانمان و هیچ مانایەکی نییە، یعنی سفت و لوس و بێژیانە. بەڵام وەکەوەی لە ڤیدیۆکانە بینیتان ئەکرێت یعنی بە دروستکردنی جۆرێک لە نیشگە پەناوپاسار تۆ جۆرێک لە ژیان بخەیتە سەر ئەو خانوە کۆنکریتانە کە بە هیچ شێوەیەک بواری ئەوە نان ژیان نەک بۆ بوونەوەرەکانی تر دروستکەن، بۆ خۆشمان یعنی جۆرێک لە وەک چۆن ئەڵێی side effect ی نەرێنیشی بۆ تەندروستی و ژیانی خۆمان هەیە. وەکو وتم ئەم پرۆژە ڕاستە هونەر لە سنتەرە، بەڵام لە ڕاستیە هونەر لێرە ئەکرێت بە ئامڕاز بۆ گەیاندنی شتێکی تر. ئەو شتەی تر لە چوارچێوەی ئەو سێکایی ترا دەرەکەون کە پەروەردەیە، ژینگەیە و تەلارسازیە. هەر هونەرمەندان ئەزان ئەگەر پرۆژەیەکی هونەری بێت و بەڕاستی ناڵی ماتریاڵەکان دزە بکات، لێ گەڕێ هەتا بە تەواتی بیرۆکە هونەریەکەت پێگا و بەرجەستەیەکی ئەو دوایی لە چوارچێوەی پێشەنگایەکە یا event ێکی هونەری بوارە دەی کەسانی تر بیبینێ. بەڵام من نا، لە ئەوڵەوە بەشداری کەرەستەکان، هێڵکاری، بیرۆکەکان تا تێبگەم بەڕاستی ئەو هێڵەی لەسەریم کاری خۆی ئەکا یاخود نا. دەستپێکی ئەم پرۆژە بەڕاستی ئەگەڕێتەوە بۆ 2022، چەند مانگێکیش پێشەوە. نازانم چۆن لە پڕێکە بیرم چوو بەلای گوێسوانە، بەڕاستی ئەوەنیە وەکو spontaneous idea، یعنی سەحری گوێسوان و ئیتر لێوە گوێسوان بوو بە دەلاقەیەک بۆ کڵاوڕۆژنێک بە ڕووی یەک دنیا نۆستالژیا و بیرەوەری لەگەڵ خانووی گوڵ و چەم و دەشت و دەر و ئەوانە. ئیتر هەر ئەو کاتە کۆمەڵێک هێڵکاری، یعنی کۆمەڵێک. هێڵکاریم کرد بۆ جۆرێک لە گێڕانەوەی گوێسوان بە جۆرێکی سەردەمیانە و لە چوارچێوەی کتێبێکی هێڵکاریە لەو پێشەنگایی وەلیچستیە بە ناوی بێ چوارچێوە لە 2002 نیشان درا و ناونیشانەکەش یێرە و کات گوێسوانی پێوە کابوو بەنام نووسی بووم گوێسوانی هاوچەرخ بە پێچەوانەی ئێستا کە پڕۆژەی گوێسوانە. کۆتاییەکەی کراوەیە بەڕاستی دیار نییە ینی ئامانجێتی ببێتە پرۆژەیەکی دەستەجەمی نیشتیمانی ئەگەر ئەوە ڕوو بدات یعنی چۆنەڵی جۆرێک ئەنجامگیری گرتووە هەنێک جاریش بیری لێ یەکەمەوە گەر باسەکە ئەوە بێ کە جۆرێک لە تەلارسازی و خانووسازی ئەمڕۆ کە ئاوا دژی ژینگە و مرۆڤن، ئێمە چار نییە بێ بەردەوام بین لەوەی کە لینکێک دروست کەین لەگەڵ ژینگە لە ڕێی تەلارسازییەوە. بۆیە زۆر جار وا بیرەکەمەوە کە تا لە ژیانا مابم من کار بۆ ئەم پڕۆژە ئەکەم و بە هەنێ جار بە خەیاڵما ئەوێ کە وەک پڕۆژەی تەمەن بڕوا، یانی کۆتایەکەی ئاوای لێ دێ. میتۆدی کارکردنی پڕۆژەکە چۆنە بێت؟ بەردەوام لێرە لەوێ سیمینارات و پانێڵ و کۆنفرانسە بینین لەسەر پرسەکانی ژینگە زۆر زانستیانە بۆی ئەڕۆن بەڕاستی بۆ نمونە کێشەیەک لە ئاوێکا دروست ئەبێت پیسە بێت تۆ بێ بچی توێژینەوەی لەسەر بکەی دەستنیشانی بکەی کە کێشەکە چییە دوای ئەوەی دۆزیتەوە دیسانەوە بە زانستیانە کار لەسەر چارەسەرکردنی ئەو کێشە ئەکەی بەڵام هەتا تۆ واکەی لەو لاوە دە کێشەی تری ژینگەیی لێرە و لەوێ سەر هەڵەدە. جا من بەڕاستی لە دۆخێکی ئاوا بۆم دەرکەوت کە ئەمە پەیوەندی بە ڕەفتار بە ئەو فەزیلەتانەیە لە بوونی مرۆڤە کە جۆرێک لە کێشە لە مرۆڤی بەڕاستی ئەمڕۆ و بە تایبەتی مرۆڤی ناوشار هەیە کە پێزانینێک یاخود ئەو پەیوەندی لەگەڵ ژینگە هەیە پچڕاوە. میتۆدی پڕۆژەکەی من ئەوەیە کە تەنها و تەنها بە جۆرێک لە جۆرەکان لە ڕێی هونەرەوە ئەو پەیوەندییە دروست کاتەوە لەگەڵ ژینگە، هەر ئەوەندەی پەیوەندییەکمان لەگەڵ ژینگە بۆ دروست بوو ئیدی وەکو جاران چۆن حاجییەک، پیرێژنێک، باو باپیرانی ئێمە بتکوشتنە نەیانەتوانی کانیاوێک پیس بکەن، عەزێتی گیایەک بدەن، چوزانم بێ ئەوەی هیچ مەعریفەیەکی قووڵی وەک ئەمڕۆیان هەبێت بە ڕاستییەکەی. بەڵام ئەیانتوانی ڕێز لە ژینگە بگرن، لە ئاو بگرن، لە کانیاو بگرن، لەبەرئەوەی ڕاستەوخۆ ژیانیان لەگەڵ ژینگە بووە و لەگەڵ سروشتا بووە. بۆیە دروستکردنی ئەو پەیوەندیە لای من لە هەر توێژینەوەیەکی زانستی گرنگترە. لەم ڕۆژانەی دواییە تەبەن ئەوە وێنەی چۆلەکەیەکی زانکۆیە، ئەو دیوارانەی دروست کراوە بەری داوە ڕووکارەکەی کە بۆ دیکۆر کراوە. چۆلەکە لەبەر بێشوێنی هاتوون ئەو تەپەتۆرانەیان بە دەنووک کون کردووە، هێلانەکانی خۆیان لە پشتی ئەوە دانە. بەڵام ساڵی پار لیژنەیەک دەرچوو هەمووی هێنا خوارەوە، بڵێن بێ هیچ هەژمارێک بۆ هێلانە و ئەو جۆرە ژیانە بکە کە چۆلەکە لەسەر ئەویا هەیەتی لە تاو چۆن ئەڵێ بێشوێنی پەنای بردووەتە شوێنێکی وا و بۆ خۆراک سوود لەو پانتایی ناو زانکۆ وەرەبی ئەبینێ کە هەیە. لە ڕاستیە پرۆپۆزەڵێکم تەقدیمی زانکۆ کرد سەرۆکی زانکۆ، بەڵام بەڕاستی با وەڵامەکەی لە دڵی خۆما بێ، هەڵیەگرین بۆ ژێر گڵ دەردی نەنکمەیوت. بەڵام باسەکە ئەوەیە گەر بەڕاستی سیستەمی پەروەردە ئاوا بێت لە باخچە و لە زانکۆ ئینسانێک دروست بکات یعنی بەرامبەر ژینگە نەک دەوروبەر، بەرامبەر ژینگەی زانکۆکەش پێزانینی نەبێت کارەساتە، یعنی گرفتێکی گەورە لە پەروەردە هەیە. ساڵی پار ڤیدۆم بۆ دکتۆرە هەڵوێست نارد کە ئەو گیایی ئەنواع و ئەشکاڵ جۆر گیانەوەر و زیندەوەر و microscopic life ی تیایە دەرمانیان کرد وەکو هەر کەسێکی بێ ئاگا لەم کۆمەڵگا کە ئەو دەرمانە بەکارهێنێت. من کامێرەیەکی مایکرۆم کڕی بوو بۆی تۆوەکانی وێنە بگرم و بیکەم بە پڕۆژەیەکی فۆتۆگرافی. ڕۆژێک چم سێرەکەم گیاکان هەمووی سووتێنراوە. ئیتر دواتر نازانی لە حاڵەتێکی وا چی بکەی، یانی چۆن مامەڵە بکەی لەگەڵ پەروەردە و زانکۆ و ئەوانە. لەم ڕۆژانە دووسێ مامۆستا کۆ بوونەوە وتیان سەگەکانی ناو زانکۆیان بردووە، مامۆستا نازانم کەسێکە ئەو بەچکانەی دایان ناوە تووتەڵە سەگانە کەڤەری هەمویانی بۆ ناکرێ، هەمویانی بۆ بەخێو ناکرێ، هەمویان ئەمرن. یانی تۆ بێی سەگەکان بەری بێوی بزانی ژیانیان چۆنە لە ناو زانکۆیا، بێچوویان هەیە نییە. مەبەستم ئەوەیە کە بڵێین و نەڵێین یانی گرفتێکی گەورە لە پەروەردە هەیە، بۆیە یانی ئەم پرۆژە هەر زوو پەیوەندی لەگەڵ پەروەردە دروستەکە و ئەشێوێت نا لە زانکۆ بەڵکو لە باخچەکانەوە دەست پێ بکە. ناونیشان و لۆگۆی پرۆژەکە لەو سحرەوە بوو، بەڕاستی وتم کە لە گوێسوانەوە داخڵ دنیایەکی ڕابردوو بووم. لەبەر کورتی کاتەکە نامەوێت بچمە ناو بابەتەکە، بەڵام هەم ناونیشانەکە و هەم لۆگۆکەی وێنەی گوێسوان ئەنوێنێ، هەرچەند لە ڕووی زانستی لۆگۆوە زۆر ناگونجێ، بەڵام ئەبێ بگونجێ، چونکە باسەکە ئەوەیە کە وەک چۆن ئەڵێ بە هەر نرخێک بێ پەیوەندی لەگەڵ ژینگە دروست بکەین. پرۆژەکە ئامانجێتی لە تاکە کەسیەوە کە هەوڵێکی وەک دەرەکەوێ هونەری خۆم بێ یا تقریبا دوور و نزیک وان ئێسرا کە پرۆژەیەکی هونەری بێت، بەڵام لە ڕاستیە نامەوێت لەو پرۆژە هونەریە کۆتایی بێ، یعنی گەلێک کار و چالاکی تیا پەیوەستە بە توانستە هونەریەکەی خۆمەوە، بەڵام ئامانجێتی بگات ببێتە پرۆژەیەکی دەستەجەمی و هونەر لە ئەزمونێکی تاقیکاریە ئەوێ بکاتە ئامراز بۆ چارەسەرکردنی بەشێک لە کێشەکانی ژینگە ئەگەر بتوانین. لە ڕێی کەرەستەکانی ئەم پرۆژە، کەرەستەکان دواتر لە قۆناغەکانە بۆتان دەرەکەوێت کەرەستەکانی چییە، ئەوێ جۆرێک هوشیاری دروستکایتر لای هەر هاوڵاتیەکە کە بە ڕێکەوتیش بێت تێپەڕێ بەلای کەرەستەیەکی ئەم پرۆژە. لە یەکەم گوژمە پرۆژەکەم بە 10 قۆناغا تێپەڕێ. قۆناغی یەکەم دیزاینکردنی هێلانە و نیشکە و لەبدان و فوارە و شتە بە کەرەستەی recycling و سروشتی و هەر لەم قۆناغەدا ژمارەیەکیان بە پێوانەی حەقیقی خۆیان دروست دەکرێت، پێوانەی ڕاستەقینەی خۆیان دانرێ بۆی چاودێری بکەن بزانن ڕادەی بە کەڵکیان لە باشەوە بەرەو خراپترین کامەیە و چی جۆرە هێلانە و چ دیزاینێک بە کەڵکی چ جۆرە شوێنێک بێت، قوتابخانە بێ، ماڵ بێ، پارک بێت، چوزانم شار بێ، شارۆچکە بێت. قۆناغی دووەم مای خۆشحاڵیە کە کا خەبات لێرەیە، کاراسانێکی زۆری بۆ کردم لە کارگە بۆی هەم شوێنێکم پێ بدا دەرهەق زەمانە ئیشەکانی خۆمی تیا بکەم و recycle ی کارگەشی خستووەتە بەردەسم بۆی من هەم هێلانەکانی لێ دروستکەم و هەم ئەم ستۆدیۆش کە لە داهاتووە ستۆدیۆیەکە کەوێتە چەقی شارەوە کە کۆی کارەکانی ئەم پڕۆژە لەویا ڕووئەدا و جۆرێک لە پەیوەندی لەگەڵ ستافی مەکتەبەکانا دروست دەکرێت، دە دە و پانزە پانزە دێن خۆیان کارئاسانیان بۆ کرێ لەوێ هێلانە بۆ مەکتەبەکانی خۆیان دروست ئەکەن. پڕۆژەکە تۆزێک ئایکۆنیە، بە recycle ی کارگە دروست دەکرێت، لەم بەشانە پێک دێت. ئەگەر بوار بێت خێرابە بەشێکی تەکنیکیە کە کۆمەڵێک دەزگای تیا بۆ دروستکردنی کۆمەڵێک هێلانە کە بە مناڵیش بکرێت لە پلاستیکی ماڵەکەیان لە تەنەکەکانیان تەنەکە و زیادەی بڵێ recycling ی ما. ستۆدیۆیەکی تری تیا بۆ کۆرسی تایبەت بە پرۆژەکە ئۆفیسە و ئەم داری تیا داری ژیان ئەم stage ە کۆترەکانی کارگە ئەوە نییە بەردەوام نۆژەن ئەکرێتەوە، بەردەوام شوێنەکانیان لێ تێک ئەچێ و شوێن نییە. هەرچی زۆر من ئەمەوێت دارێک دروست کەم ئەم هێلانە بێ بۆ کۆترەکان وردە وردە لێیاشیان دروست کەن و ئینجا دەست بکەین بە نۆژەنکردنەوەی بەشەکانی تری کارگە. ئەم هۆڵەی تیا هۆڵێکی خڕە کامیلێک بە بڵێن بە ڕاو تەسویرەکە بۆ گفتوگۆ و سیمینارات لەسەر ئەو چوارتەوەرەی کە پرۆژەکە کاری لەسەرەکە، هونەر و ژینگە و تەلارسازی و چی و چی. و ئەم stage ەی لەسەرە بۆ جۆرێک لە contact لەگەڵ سروشتە لە ڕێی دەنگەوە لە داهاتووە زیاتر ئاماژەی پێ ئەدەم. ئەوە قۆناغی دووەم و. قۆناغی سێم پێشەنگایەکی گەورەیە مێگە بۆ ماکێت و ڕەشنووس و footage و هەموو کەرەستەکانی ئەم پڕۆژەیە. دواتر هەوڵ ئەدرێت لە لێرە و لە وڵاتانی کە ئەوەنیە بەر زەبرەکانی ئەوەنیە ژینگە کەوتون لەوێش نیشان بدرێت. کۆمەڵێک لەو هێلانانە دیسانەوە لە هونەر نزیکمانە کاتەوە زۆر شێوازێکی artistic یان هەیە هونەریانە بێت بەم شێوەیە دواندوان و سیاسیان لە شێوەی تابلۆیا بن بەڵام تابلۆکان ژیان هێتە سەریان بە ڕووکاری ئەو بینا و تیجاریانەوە هەڵەواسێکە یەک دنیا پانتایی دیوارە بەڵام لە هەمان کاتا بێ بە گەلەریەک بەڵام گەلەریەک دیسانەوە ڕاستەوخۆ پەیوەندی لەگەڵ ژینگە ئەبێت. ئەمە کۆمەڵێک کەمۆڵە لەگەڵ شتی سروشتی ئەوانە وەکو وتم چەندین فۆرماتی ئاوام هەیە کە وەکو تابلۆ نیشان بدرێ بەڵام تابلۆیەک ڕاستەوخۆ ژیانی لەسەرە. قۆناغی چوارەم گەڵاڵەکردنی ڕەهەندە تیۆرییەکانی پڕۆژەکە بێت، ڕاڤەکردنی بە تایبەتی ڕەگەزەکانی خانی گڵ، ئیتر لە گوێ سوان و سواغ و چوزانم با گردۆن و سەرتەنور و کادێن و هەمووی بە شێوازێک لە شێوازەکان تەوزیف کراوەتەوە لەمڕۆیا لەگەڵ تەلارسازی ئەمڕۆیا هەم بۆ سوودم لێ بینیوە بۆی هێلانەکان و جۆرە ژیانی لەو خانوە خانوانە هەبوو بیهێنمەوە سەر ئەم خانوە ڕەق و تەقانەی ئەمڕۆ هەم ڕەهەندە فکری و تیۆریەکانی ئەکرێ بە کتێبێک کتێبەکە وێنەییە بێت ئیترەوە لە قۆناغی لە قۆناغەکانە کار لەسەر ئەوە ئەکرێت. قۆناغی پێنجەم سادەکردنەوەی پرۆژەکەیە بۆ ئاستی تێگەیشتنی مناڵ بە وێنەوە چیرۆکێکی لێ دروست دەکرێت باس لە کچێکی بێزارەکات کە چۆن لەناکاو پەیوەندیەک لەگەڵ چۆلەکە دروست دەکا و بۆ ئەم پەیوەندیە بەردەوام بێ هێلانەیەکی بۆ دروست دەکا بە ماڵەکەی و دواتر چۆن ئەڵێ ژیانەکە دروست دەبێت. لە قۆناغی شەشەما ئەو هێلانانەی کە لە قۆناغی یەکەما وتم ئەبێت تاقی بکرێن و چاودێری بکرێن ئیتر جێبەجێ کرێن لە قوتابخانەی بنەڕەتی و باخچەکانەوە دەست پێ یەکەم دواتر بۆ پارک و هەموو ماڵەکان یانی تر ڕۆژێک بێت تۆ لەو ستۆدیۆی باسم کرد پەلی مناڵەکە تەگریت و دێن پێکەوە هێلانەیە بۆ ماڵەکە دروست دەکەن ئەگەر ئیزعاج بوو بە هێلانە و ڕیخنەوەوانە کە مرۆڤی ئەمڕۆ نازان بۆ چیینە بە هوتێڵێکیان بۆ دروست دەکەی یعنی یەک کۆمەڵێک شتی بەسیط بۆی مێروێکی باڵدار بێت کە یعنی نازانی چەندە تەئسیری هەیە لەسەر پیتانن و دار و درەخت و ژینگەی ئەم وڵاتە. تۆ بۆ ئاکتە تر ڕێگری لەواکەم کار قسە بکەین و شتێکەکەی دەست بەجێ ئەگەر یەک چۆلەکە بێ گەر یەک مێروی باڵدار بێت نیشگەیەک پەناگەیەکت بۆ دروست کرد بۆی هەلی ژیانی بێتێ و هاوکات وەکو پەروەردەیەکی کرداری لە بیرەوەری مناڵەکەتا ئەیچەسپێنیت کە بەڕاستی لەپاڵ ئەم شتانەشا شتێکی تر هەیە بە ناوی ژینگەوە. By the way ئەوە یەکێکە لەو دیزاینی گوڵۆپەکەی ماڵی خۆمان کە هەم گوڵۆپەکەی و هەم کراویشە بە هێلانە ئەکرێ شتێکی وا دروستکەی بڕوا بکە یانی کە دامنا وتم لەوەیە چەند مانگێک چاوەڕێکەم بۆی هەتا ژیان بێتە سەر یانی 10 ڕۆژی نەبرد کۆتر هات یانی دەستی کردەوە لەو تقریبا چەند مانگێکە وەڵا نزیک ساڵێکەوە چەندین وەجبە وەچیان خستوەتەوە سێ گڵۆپە سێ هێلانەی ئاو هایە. قۆناغی حەوتەم دیزاینکردنی هێلانەی monument ی ژینگەییە بۆ کۆمەڵێک شوێنی دیاریکرا وەکو وتم یعنی زانکۆ جگە لەو هەموو ژیانە یەک دنیا کۆترەشێتی لێ یعنی تەسویرم کردن یعنی لە دۆخێکی زۆر لە 10 بەچکە بەچکەیەکیان بۆ نامێنێتەوە. ئەم tower ە بڵێن ئەم دوو tower ە فکرەکەی لەو دوو tower ەوە هات کە وێنەیەکی ناشرینیان نا بە عێراقیەکان کە ئەو کاتە سیاناستۆی عێراق نازام چەندێک ئەسلی هەبوو ئەوانە بەڵام تر دواجار هاوڵاتی یعنی وێنەیە بەرێکی هاوڵاتیشی دیتە یەکسەر عێراق بان کرا نە ویزە نە هیچ شتێک کوردیەکەی بە ئێستاشەوە وەکو تیرۆریست ئەمان بینن یعنی تا ڕۆحت دەرەچێتە ویزەی. لەک ئەمریکا هەمووی ئەو تەسیرەیە لەسەر ئەوەی کە ئەوە ئەو وێنە میدیایەمان ئەیەنێ. من ئەم tower انە بە مینێکی ئاشتیانە گێڕمەوە 15 مەترە وا دیزاینم کردو بۆ پانتایی ناو زانکۆ و کۆترەکانی ئەوێ بێ. ناوەکەی بە دەستوری هێلانە نەریتیەکانی ئێران و میسر هەمووی هێلانەی قوڕی خڕە بێ، تقریبا 5-6 هەزار نیشگەی لێ بێ بۆ کۆترەکانی ناو زانکۆ. بە هیوام ئەوم بۆ جێبەجێ بکرێت، یەکێک لە قۆناغەکانی ئەم پرۆژەیە. و دواجار ئەو پەیکەر و شتانەی ناوشاری جوانێ بکەین کە ژینگەیی بن بە جۆرێک لە جۆرەکان، لەگەڵەوەی پەیکەرێکن بۆ دیوەی ستاتیکیاکەی جۆرێک ژیانیش بێتە ناویانەوە، وەک چۆن ئەڵێ هەوڵێکی هونەریە دواجار کاری لەسەر بکرێت. قۆناغی هەشتم ڕێخستنی workshop و چالاکی بەردەوام لە ناو ستۆدیۆ کە ناوی ستۆدیۆی هێچەکانە بێت بۆ مناڵ. ئەمە جگە لەوەی کە هێلانەکانی تیا دروستەکرێت، هەموو workshop انە تایبەتە بن بەو چوار بازنەی کە کاریان تیاکەم. ئەنی بۆ نمونە توانی تۆ کۆرسی فۆتۆگرافی بۆ مناڵ بکەیتەوە کە بیان بێتە ناو ژینگە و سروشتەوە لەوێ ئیشەکانی خۆیان بکەن. قۆناغی نوێم کاری میدیایی و documentation و ئەوە چەند هاوڕێکم لە سەرخەتم بە کاک سەنگەرەشەوە بەردەوام چۆن بتوانین ئەو material انە سوودی لێبینین و جارێکی تر لە ڕێی branding و کەناڵەکانەوە خەڵک هۆشیارتر بکەینەوە بۆی ئێمە سەرقاڵی چین و ئەبێ چی بکەین. قۆناغی دێم دوای ئەوەی پرۆژەکە ئامانجی خۆی پێکرد، ئەو ستۆدیۆی کە باسمان کرد ئەبێتە مۆزەخانەیەکی ئایکۆنی بۆ شاری سلێمانی کە ئەو کەرەستە و قۆناغەکان و ڕەشنووس و هەمووی لەوێ هەڵ ئەگیرێت و بە شێوازی خۆی لە کاتی جیاجیا نیشان ئەدرێن. طبعا ئەوەم بیر نەچێت کە کاڵەن گێڕانەوەی گوێسوان بەڕاستی بۆ تێگەیشتنە کۆنە من ناتوانم بۆ بگێڕێت، چونکە گوێسوان کاتێک چۆلەکەیەکە هاتە ئەویا مەسەلەن لە یەک کاتا پەیوەندی ئەو گوێسوانە کۆنە لەگەڵ دەوروبەرە هەبوو، یعنی بەستەری تر بەستەوە بە ژینگەمە. بۆ نمونە ئێمە دەغڵودان و زەرعاتمانە کرد، کانیاوەکان ڕێزمان لێگرت، پاک ڕامانە گرتن، جۆگەمان ڕاکێشا، وەکو وتم تۆ تا نەوەخۆت خۆم لەناو ئەو جۆرە ژیانە بوو. بۆیە چۆلەکەیەکە کە هاتە ناو گوێسوانێکەوە، یعنی خواردنی لەسەر و دانەوێڵە و گەرم و زەرعات و لەو ئاوە پاک و کانیاوانە خواردەوە. بەڵام ئەمڕۆ ئەوە ڕوو نادا، یعنی تۆ تا حەدی خۆی ئەتوانی ئەوە بکەیت. یعنی لانی کەم ئەگەر کێشەیەک لە کێشەکان ئەوە بێت کە تەلارسازی ئەمڕۆ یعنی جۆرێک دوژمناتی لەگەڵ ژینگەکە، ئەو بەشەی چاکەی کە جارێ لە تەلارسازیەوە ڕێگە بیت ژیان بێت، ئیتر بەڕاستی بۆی چۆن خۆراک پیاکەن ئاو پیاکەن. من لە چوارچێوەی پرۆژە لەبدان هەیە bird feed ە، ئەوەشم cover کردووە، ئیش لەسەر ئەوەشەکەم وە فوارەش پێم وابێت لە یەکێک لە سلایدەکانە ئەمە فوارە بێ لە سیرامیکی تۆ بەردەوام لە ڕێی water pump ەوە مەسەلەن ئەو ئاوە دەورانەکان خۆی فێنکەکاتەوە، هەمیش بەوانە بێتە خوارەوە کە چۆلەکە و باڵندەکانی تر ئەتوانن لێی بخۆنەوە. بە شێوەیەک لە شێوەکان ئەش بێت ئەو زەمینە بۆ ئەو ئاژەڵ و گیاندارانەش بن کە لەسەر زەوی چ نیشکە و پەناگە چ ئاو جۆرەکانی بڵێن سەرچاوەکانی خواردن بەڕاستی نازانێت چۆن. بەڵام بۆ نمونە لە چوارچێوەی پرۆژە مەسەلەن کابێن کایەن وەختی خۆی پشیلەکان لەیا بێچویان دانا، حتا یعنی من کارم لەسەرەوە کردووە کە چۆن ئەم cabin ە بە شێوازێکی بچووک بە شێوازێکی هونەری بگێڕینەوە بۆ سەگ بە شێوازێکی تر. بە کوردیەکەی جۆرێک لە ژیانی شارستانیەتیانە دروستکەین، بەڵام ئەو ژیانی کە شاریەک لەگەڵ ژینگە یا سروشتا بەسێتەوە، نەکەوەی کە هەموومان چاومان لەسەر ئاسن و دوژمناتیان لەگەڵا بکەین. قۆناغی یەکەم وەکو پێشتر ئاماژەم پێدا، ینی پرۆژەکە بۆی خێرا ئامانجی خۆی پێکێت کاریگەریەکانی دەرکەوێت، من ئەبێ بیخەمە ناو بیخزێنمە ناو سێکتەری پەروەردەییەوە. ینی یەکەم قوتابخانەش کە ئیشی بۆ کەم قوتابخانەیە بوو کە خۆم مناڵ بووم لێم خوێندووە. و ئێستا هەمان قوتابخانە بووە بە باخچە، کچەکانمەوە نیە قۆناغەکانی باخچەی لێ خوێنن یەک لە دوای یەک. کۆمەڵێک شوێنم هەیە بۆی پرۆژە کارەکە کە کارەکانی خۆی تیا کارەکانی تیا جێبەجێ بکەم. بە خاتری شوێنی سێهەم کە کارگەیە ئەبێ ئاماژەیان پێ بکەم. شوێنی یەکەم لە ماڵەوە و دووەمیش هەر لە ماڵەوەیە. شوێنی یەکەم توێژینەوە و نووسین و هێڵکاریەکان یا کاری دیجیتاڵی ئەم پرۆژەی تیاکەم. شوێنی دووەم ئەم ماکێتانەی کە بینیتان لە شێوازی خۆی لەویا دروستم کردن، دەیان ماکێت و سەدان دیزاینم کردووە. شەڵا لە داهاتوو لە ڕێی پەیجەکەوە تەواوی ماتریاڵەکان ئەبینین و لە داهاتووشا بە واقعی لە شارەکە بە ڕووکاری هەموو بڵێن بیناکانەوە ڕۆژێک دێت ئەوە بینین کە جۆرێک لە ژیان نەهێنینە ناو شارەوە. ستۆدیۆی دووەم بۆ و ماکێتانە بوو. جێکاری سێم کە لە کارگەیە کە هێشتا ئەم ستۆدیۆی کە وێنەکەی نیشاندان هێڵکارێکی دروست نەبووە، بەڵام خۆشبەختانە ئەو بواران بۆ کردمەوە ستافی بڵێن ڕێکخراوی کەلتور و گەشەپێدانی بەردەوام. ئەو شوێنەی کارگە یا جێکارە جێکارەی کارگە وەرکشۆپی کارگە لە ئێستا دەستم کردووە بە دروستکردنی هێلانەکان بە پێوانەی ڕاستەقینەی خۆیانەوەی بینیتان لە ڤیدیۆکە یەکێک بوو لەو هێلانانەی کە دروست کردووە وردە وردە ژیان ئەچێتە سەری. بەڵام لەگەڵەوە لە داهاتووە مەسەلەن هەفتەی ڕۆژێک وەکو گەلەری کەمەوە ئەو ماتریاڵانەی تیا هەڵەواسم لە دیزاین و فۆتۆ ئەوانە ئەتوانن لەوێ بیبینن و هاوکات بەشدار بن بە ڕاو سەرنجەکانتان لەوێ گفتوگۆیەک دروستەکەین لەسەر ئەم چوارتەوەرەی کە باسم کرد ئاماژەم پێدا. ئەو شوێنە ئەو ڕۆڵەش ئەبینێ هاوکاتیش وەکو ستۆدیۆیەک ئینارۆشتی تیا بۆی من ئەو ڤیدیۆیانەی کە لەوێ بڵێن ئەو لە کاتی ئیشکردنا من ڤیدیۆی کورت کورتی لێ دروست کەم وەک چۆن ئەڵێی کەرەستەی هەم براندینی پەیجەکە هەم دۆکیومێنتەیشنەکەی لێ بەرهەم بهێنمەوە. نازانم گەر بێزار بووبێتم ببوورن چونکە وشکە زۆرم نەماوە. بەڕاستی یەکەم شوێن کە تەقدیم کرد زانکۆ بوو. زانکۆ باوەڕەکەن یان نا ئەوە دوو ساڵە تا ئێستا بەخێر و شەڕ وەڵامیان نییە، ئیتر منیش پشتگوێم خست. دواتر تەقدیمی ئەم لایەنانەم کرد، پێزانینێکی زۆریان هەبوو بۆ پرۆژەکە و بە فەندێکی بچووک هاوکارم بوون بۆی ئەوە نیە هەنگ قۆناغی یەکەم بکەوێتە بواری جێبەجێکردنەوە. دواتر گرین فێڤە بڵێنەوە ئەنهار و ئارجەمیل و بریتش کۆنسوڵ. دواتر گرین فێڤە کامیرەم لێ کڕی، وتی ئەم کامیرانەت بۆ چییە لە عێراقەوە؟ وتم پرۆژەیەکی وایە. ئیتر وتی کورتەیەکمان بۆ بنێرە بزانین سەرقاڵی چی. پێیان سەیر بوو کە ڕاستە دەزگایەکی بڵێین ناوەندێکی مارکێت سەنتەرن بۆ پارە پەیاکردن، بەڵام نازانم بەریتانیەکان ئەو جۆرە ئیشقیان بۆ ئەوەی لە مەجالی خوێندنەوەی نادا بۆ بایۆلۆجی و ژینگە هەیە، سەرباری وی مەکینەیەکی تێکدەریشن بۆ سروشت. عنی پەرۆش بوو بۆی بزانن چییەکەم. تر دوایی کە زانیان ئاوایە وتیان حەزەکەین بە کامیرە هاوکاری بوون. گرین فێڤەرس ئاوا هاوکار بوون و کارگە بە شێوازی خۆی کارگەی کلتور وەکو ئاماژەم پێدا و ڕێکخراوی ئازادبوونیش وەکو هەر دەم بە هەم دیوی مەعنەوی هەم دیوی مادی هاوکار بوون بەم پرۆژە. سپۆنسەرکردن ئەکرێت وا سپۆنسەر بکرێت کە هەر دە قۆناغەکە بگرێتەوە، ئەکرێت لە یەکێک لە قۆناغەکانە سپۆنسەر بکرێت، مەسەلەن بەس کتێبێکی مناڵان بێ چوزانم بە هەردوو شێوازەکە ئەکرێت سپۆنسەر بکرێت، جیهەتێک ناوەندێک دەزگایەک ویستی سپۆنسەر بکە. لە کۆتایی ئەمەوێت سپاسی ئەمانە بکەم کە لە دەستپێکەوە زۆر هاوکارم بوون، سنوور ئەحمەد، کەیوان خالید، دکتۆر ڕێبوار سەعید کە پێم وانییە لێرە بێت، سەباح ئەحمەد، ئاوارە هیوا، سەنگەر عەبدوڵڵا، هاژە خالید، ڕەیان نەجم، شێرۆ بەهرەدار، ئاتم سیڤەر و سۆران عەزیز. زۆر سپاس بۆی کاتتان بەخشی بە من و گوێتان لەم ناساندنە وشکە گرت. ئیتر من نەمویست زیاتر لە کاتتان بگرم، بەڵام پێشنیاریان کرد ئەگەر جۆرێک لە پەرۆشی یا پرسیارێک شتێکتان هەبوو تەوەرەیەکیش ئەکەینەوە بە ستافی ئێرە. زۆر سپاس مامۆستا هەڵگورد، دەست خۆش بێ.